ئەم ژیانە کۆتایی دێت، کۆتری ڕۆح بەرەو ئاسمان هەڵدەفڕێ. ئەو دڵە بچکۆڵانەی کە مشتێکە ترپەی نامێنێ و لە نێو قەفەزی سینەماندا هێدی هێدی پووک دەبێتەوە. جوانی لە شۆڕ و خسارەکان، شوێن بە شوێنی حەزە لاسارەکان، ئەبێتە پێخۆری زیندەوەرەکان. ئەم ژیانە کۆتایی دێت، ناڵە ناڵ و پەشیمانی، گریە و فرمێسک و هاوار، تەمی تاریکی و پەرێشانی و خەم و ئازار، هیچ داد نادا شیوەن و دامای و بێزار. ئەم ژیانە کۆتایی دێت، دڵپڕ هیوا نایەتە دی، شەونمی بەرە بەیانی سوور، لەسەر جیرۆ دەبووی هەڵپەی سروشتی نزیک و دوور. پەپولەی سەرچەڵی گوڵ و دڵی ئاوات، لە ئاودێری ئەشق و ئەوین، ئاوی سازگاری کانیا و لە بەردەمدا بۆ هەمیشە وشک بێت و چیتر دەنگ و شوڕەی نەیە و نەڕوات. بەڵام ئەبێ بزانین ئەم ژیانە کاتیە و کورتە، ئای لە خۆمان بەبەر چاومانەوە هەر ڕۆژە و ئازیزێک ماڵ ئاواییمان لێ دەکات.